بە ناوی خودای بەخشندەی میهرەبان. سەلامی خوای گەورەتان لەسەر بێ ئازیزان و خۆشەویستانی بەرنامەی ڕچەی زانایان. سوپاسی خودا دەکەین کە دەرفەت و تەمەن و ماوەی دان لە ئەڵقەیەکی تری بەرنامەی ڕچەی زانایان بە خزمەتی ئێوەی ئەزیز و خۆشەویست شاد بینەوە. خۆشەویستان وەک مەعلومە لای جەنابتان کە ڕچەی زانایان لە ژیان و ڕەچەڵەکی ئەو مامۆستا ئازیز و خۆشەویستانە دەکۆڵێتەوە کەوا لە ژیاندا نەماون بەڵام هەموو تەمەنیان بۆ خزمەتکردن و تێگەیاندن و پێگەیاندنی مامۆستایان و فەقیانی ئاینی سەرف کردووە کە مێژووێکیان لە ژیانی دنیای خۆیان بۆ خۆیان تۆمار کردووە و هەروەها زەخیرەیەکی یەکجار و نەبڕاوەیان بۆ دوا ڕۆژی خۆیان بەر لە خۆیان ڕەوان کردووە. جا ئێمە لە ئەڵقەی ئەمجارەی بەرنامەی ڕچەی زانایان دەڕۆینە خزمەتی ژیانی مامۆستای پایەبەرز بەڕێز مامۆستا مەلا محەممەد مەلا قادر هەرتەلی. دەخوازین کە ئێوەی خۆشەویستیش تا دواساتی بەرنامە بینەر و بیسەرمان بن بۆ ئەوەی ئێمە زیاتر لە ژیانی مامۆستا قووڵ بینەوە بیکەینە پیشەنگ و پێشەوای خۆمان. لەگەڵمان بن. مامۆستا مەلا محەممەد قادر عەبدوڵڵا، ناوی تەواوی محەممەد قادر عەبدوڵڵا ناسراوە بە مەلا محەممەد مەلا قادر هەرتەلی، لە ساڵی 1910 لە گوندی هەرتەلی ناحیەی بێتواتەی سەر بە قەزای ڕانیەی پارێزگای سولەیمانی لە بنەماڵەیەکی ئایین پەروەر و دیار کە ناسراون بە مەلازادەکانی هەرتەل لەدایک بووە. باب و باپیرانی پشتاو پشت مەلا و زانای ئایینی بوونە. مامۆستا خێزانی پێک هێناوە و خاوەنی سێ کچ و پێنج کوڕە. سەرەتا لە گوندی هەرتەل لە لای باوکی دەستی بە خوێندن کردووە و دواتر چۆتە گوندی زێوەی خۆشناوەتی لەوێش لە لای مەلا عەبدوڵڵا خوێندوویەتی، پاشان چۆتە وەرتێ لە لای شێخ مەلا ئەحمەدی مەلا خدری وەرتی خوێندوویەتی و دوای ماوەیەک چۆتە گوندی دارولسەلام لە دۆڵی باڵەکایەتی ماوەیەک خوێندوویەتی ئینجا ڕووی کردۆتە شاری هەولێر لە مزگەوتی حاجی قادر دەباغ لە لای مەلا محەمەد ئەمین کونەفلوسەیی درێژەی بە خوێندن داوە بۆ بەدەستهێنانی زانست و زانیاری. زیاتر ماندوونەناسانە چۆتە شاری کەرکوک لە حوجرەی خانەقای سەید ئەحمەد لە لای مەلا تاهیر ئەفەندی لە کەرکوک خوێندوویەتی، لە دواییدا گەڕاوەتەوە زێدی باب و باپیرانی کە گوندی هەرتەلە، لەوێش لە لای مەلا فەتحوڵای هەرتەلی بەردەوام بووە، چۆتە گوندی سکتان لەوێش ماوەیەک خوێندوویەتی، بۆ زیاتر شارەزابوون لە شەریعەتی ئیسلام بەرەو شاری کۆیە کەوتۆتە ڕێ و لە مزگەوتی بایز ئاغا لە لای مامۆستا مەلا بەهائەدین کۆیی خوێندوویەتی تاکو بڕوانامەی مەلایەتی وەرگرتووە. مامۆستا مەلا محەمەد هەرتەلی سەرەتا ژیانی مەلایەتی لە دۆڵی بالیسان دەستی پێکردووە لە گوندەکانی وەرێ و دەڕاش و زێوە مەلایەتی کردووە، دواتر لە ساڵی 1950 گەڕاوەتەوە گوندی هەرتەل و دەستی بە وانە وتنەوە کردووە، حوجرەیەکی گەرم و گوڕی هەبووە، زیاتر لە 20 ساڵ ماندوو نەناسانە لە گوندی هەرتەل خەریکی مەلایەتی و وانە وتنەوە بووە و دەیان قوتابی و فەقێ لەسەر دەستی ئەو پێگەیشتوون. دوای خزمەتێکی زۆر مامۆستا لە ساڵی حەفتاکان ماڵی بار کردووە و چۆتە شاری هەولێر لە مزگەوتی گەورەی ناو بازاڕ پێش نوێژ و وتار خوێن بووە و مەلایەتی و تەدریسی کردووە. دواتر کە هێزی کەم دەبێت دەڕوات بۆ مزگەوتی حەیدەر ئاغا لە گەڕەکی تەیراوە لە لای مامۆستا جەمالی کوڕی کە ئەو لەوێ مەلا دەبێت لە لای ئەو بەردەوام بووە لە خزمەت و مەلایەتی تاکو کۆچی دوایی کردنی. مامۆستا لەلایەن ئەو زانا بەرزانە خوێندوویەتی، مامۆستا مەلا بەهائەدین کۆیی کە هەر لەلای ئەویش بڕوانامەی زانستی وەرگرتووە، شێخ مەلا ئەحمەد مەلا خدر وەرتی، مامۆستا محەمەد ئەمین کونەفلوسەیی، مامۆستا عەبدوڵڵای کونەفلوسەیی، مامۆستا فەتحوڵڵا هەرتەلی، مامۆستا مەلا قادری باوکی، مەلا تاهیر ئەفەندی لە کەرکوک. بەشێک لەو فەقێ و قوتابیانەی بڕوانامەیان لە خزمەتی مامۆستا وەرگرتووە، مەلا سادق مەلا ئیبراهیم خەتێ، مەلا عەبدولباقی هەرتەلی، مەلا شێخ عەبدوڵڵای زیخان، مەلا ئەحمەد ئیبراهیم خەتێ، مەلا عەلی هەرمچی، مەلا جەمال هەرتەلی کوڕی مامۆستا، مەلا محەمەد قادری وەرتی، مەلا عەبدولڕەحمانی کوڕی مامۆستا مەلا محەمەد مەلا قادر دوای خزمەتێکی زۆر بە حوجرە و مزگەوت و زانستی شەرعی و پێگەیاندنی سەدان قوتابی و فەقێ لە ساڵی 1989 لە شاری هەولێر کۆچی دوایی کرد. بەڵێ ئازیزان و خۆشەویستانی ڕچەی زانایان دووبارە سەلامی خوای گەورەتان لەسەر بێ. بۆ زیاتر قوڵبوونەوە لە ژیانی مامۆستای مەرحوم بەڕێز مامۆستا مەلا محمد مەلا قادری هەرتەلی تەبعەن جەنابی مامۆستا پێنج کوڕی هەبوونە سێیان گەڕاونەتە بەر ڕەحمەتی خوا دوانیان ماون یەک لەوان کە ئێمە دەمانەوێ لەو ئاڵقەیە لە خزمەتیا زیاتر پەڕەکانی ژیانی جەنابی مامۆستامان بۆ هەڵداتەوەیش. ڕێزدار جەنابی مامۆستا مەلا جەمالی هەرتەلی. مامۆستا گیان سلام علیکم. وعلیکم السلام ورحمة الله وبرکاته اهلا وسهلا. مامۆستای بەڕێز قەبری پڕ نوور بی ئیشەڵا. لە کوێ لە دایک بوو سەرەتا مامۆستا؟ گوندی هەرتەل. گوندی هەرتەل. هەرتەل دێیەکە سەر بە قەزای ڕانیەی پارێزگای سلێمانی. بەڵێ. مامۆستا سەرەتای خوێندنی لە کوێ دەستی پێ کرد لە لای کوێ؟ هەر لە گوندی خۆی لای باوکی. هەر لە کوێ مامۆستا؟ هەرتەل. هەر لە هەرتەلی. بەڵێ. بەڵێ. چەند لە خزمەتی بوو گەر لە یادت مابێ مامۆستا چەند عیلمی لە لای خوێن؟ سەرەتایی لای بابی خۆی خوێندویەتی، دوایێ ماوەیەک لای مامۆستا مەلا فتحوڵڵا خوێندویەتی، خزمەتی خۆمانە و ئامۆزایەکی بابم بووە. ئەویش هەر لە هەرتەلی مامۆستا؟ بەلێ. یانی ئێستا گۆ گەر بکشێنەوە تا چەند پشت هەر مەلازادە بوون؟ زۆر ناژمێردن زۆر. ئەها. ئەوەی کە بیان ناویان بناسم بابم مەلا محەمەد، بەڵێ. بابی مەلا قادر، بابی مەلا عەبدوڵڵا، بابی مەلا محەمەد، بابی دی مەلا حەسەن، ئەوی دیکە مەلا عەلی، مەلا حەسەن، مەلا عەلی. تا ئەزانم من. هەمووش مەلا بوونە. هەموویان مەلا بوونە، هەموویان. مەدرەسەیان هەبووە یان بەس مەلا بوونە مامۆستا؟ مەلا بوون، مەدرەسەیان هەبووە. هەمووشیان مەدرەسەیان هەبووە. بەلێ. لە هەرتەلێ. بەلێ. بەڵێ. ئەوە لە هەرتەل سەرەتا لە لای جەنابی مامۆستای بابچی با بڵێم دەرسی خوێندوە. ئەدی دواتر ئەگەر مامۆستایەکانی دی لە یاد مابێ مامۆستا؟ کاتی کە لە هەرتەل ڕۆیشتووە چۆتە وەرتێ لای مامۆستا مەلا شێخ ئەحمەدی وەرتێ خوێندوویەتی. نازانین چەند دەماوە لەوێ مامۆستا؟ نازانم. ئا. لەوێش کە ڕۆیشتووە چووە گوندی دارولسەلام لە مەنتقەی باڵەکایەتی. ئەو کاتە هێشتان خێزانی پێک نەیناوە؟ نا وەڵا هەر گەنج بووە. ئا. دارولسەلامیشەوە دێتە هەولێر لای مامۆستا محەمەد ئەمینی خوێنووسەری لە مزگەوتی حاجی قادر دەباغ. لەوێ خوێندیتی؟ لە هەولێر. لە هەولێر دوایە کە لێ دەڕواستە کەرکووک لە خانەقای سەید ئەحمەد. هەر بە مەستی بە مەبەستی خوێندن دەڕوا وانیە؟ خوێندن بەلێ. بەڵێ. ئەو کات هاتوچۆ سیارە کەم بووە بە پێیان چوو گەڕا. ڕاستە ڕاستە. لە کەرکووکیش ماوە. تەقریبەن ساڵەکانی چەند بوو ئەگەر لە یادت بی؟ وەڵاهی لەوانە هەر لە سییەکان و چلەکان بووبێ نازانم. ڕاستە ڕاستە. لە کەرکووکیش کە ئاخر مادەکان دەخوێنی دەچۆ کۆیە. لای مامۆستا مەلا بەهائەدینی کۆیە. لە کەرکووک لە بۆ کۆیە. بەلێ ئاخر. بە مەبەستی خوێندن دیسان. خوێندن و کۆتایی هێنانی خوێندنەکەی لەوێ کۆتایی دێ ئیجازەی عیلمی وەرەگری. لە کۆیە ئیجازەی زانستی وەرگرت؟ بەلێ لە کۆیە. لای کێ مامۆستا؟ مامۆستا مەلا بەهائەدین. دواتر. دواتر. گەڕاوە هەرتەل. گەڕاوەتەوە خوێندنەکەی تەواو کردەوە و گەڕاوەتەوە هەرتەل هەڤەژیری کردووە. یانی کە بڕوانامەی زانستی وەرگرت ئەو جا هاتەوە ژنی هینا با وا بڵێ ڕاستە دەستی بە. دەستی بە یەکەم جار چووە لە گوندی وەرێ بۆتە ئیمام ئیمام و خەتیب لێش فقی هەبووە دوای ماوەش کە لێوە ڕۆیشت چووە گوندی دەراش ئەوانە لە دەشتی باریسان ماوەیەکیش لەوێ بوو دوایش لە چەند ساڵێکی دیکە دەڕواستە گوندی زێوە جیرانی گوندی هەرتەلە لێشە بنس بە هەبە مەلایەتی و ئیمام فقی هەبووە بەڵێ. لە دوای لە زێوەی کە کۆتایی دێ لە ساڵی 50 دێتەوە هەرتەل لە هەرتەل یە گوندی خۆمانە من ئەو ئەو ساڵی وەرد بوومە. ئەو کاتی بووێت و بەڵێ بەس ئیمامەتی و خەتابەتی دەکرد یان ئەوەتە دیسان هەر فەقێ و مەدرەسەی تەدریسی هەبوو دائیم دایم هەیبوونە بەڵێ بەڵێ مستەوای عیلمی مامۆستای لە چ ئاستێک بوو مامۆستا؟ عیلمێکی زۆری هەبوو مەشهور بوو زۆر مەشهور بوو هەموو مەلایەکان دەهاتنە سەردانی بۆ دەرس خوێندن و پرسیار لێکردنی. بەڵێ ئەگەر لە بیرت بی مامۆستا ئەو فەقێیانەی کە لەسەر دەستی ئەو ئیجازەیان وەرگرت کامانە بوون؟ زۆر بوون ئەوی کە هەندێکم لە یاد بێ یەکیان خاڵم بوو مەلا شێخ عەبدوڵای خەتیبی مەسجد حاجی مرادی مەلا حسێن زیخانی زیخانی ڕاست. یەکیان مامۆستا مەلا محەممەد مەلا قادر وەرتی لە مزگەوتی شەهید ئیبراهیمە لە هەولێر ئەویش لەسەر دەستی بابم ئیجازە وەرگرت. مامۆستا مەلا سادق. مامۆستا مەلا سادقیش لەوەی کن بابم خوێندوویەتی. مامۆستا مەلا عەلی ئیجازەشی لێ وەرگرت مامۆستا. ئیجازە کە بەخوای ئەم ئاگا لێ نییە. برایەکەی مامۆستا مەلا ئەحمەد وەفات کردنەوە ئەو ئیجازە لەگەڵ بابم وەرگرت ئەوم لەبیرە. مامۆستا مەلا عەلی هەرمک ئیجازە لەگەڵ بابم وەرگرت. مامۆستا مەلا عەلی خەتێ لای خوێن ئەو مامۆستا زانایەکی گەورەی ئێستایە. بەڵێ ئێستا لە هەولێرە. جەنابی مامۆستای بۆ نموونە وەکو باوکێک زیاتر تەوسەی و ئامۆژگاری چ بوو لە بۆنگۆ مامۆستا لۆ کوڕەکانی لۆ منداڵەکانی؟ مامۆستا بابم هەر بابیشم بوو مامۆستای عیلم و زانستم بوو مامۆستای ئەخلاق و ڕەوشتم بوو هەرچی پێویست بوو فێری کردین ڕەحمەتی خوای لێ بی یا رب. ئەوەی کە لە یادی دی بۆ نموونە زیاتر تەئکیدی لە چ دەکردەوە وەکو تەوسیە و ئامۆژگاری؟ هەر لەسەر تاعەت و عیبادەت و عیلم و زانست خوێندن و تەواوکردنی عیلمەکان و خزمەتی عیلمی شەرعی. بەڵێ گرنگی چەند بە عیلم دەدا بۆ نموونە ڕۆژانە دراسەت و تێکەڵی لەگەڵ کتابە؟ لە بەیانیان کە نوێژی بەیانی دەکرد پاش قورئان خوێندن نان دەخوارد دەچۆ حوجرەی فەقێیان هەتا نیوەڕۆ دەستی کردەوە. هەتا نیوەڕۆ ئەگەر فەقێکان تەوە نەبووایە بۆ پاش نیوەڕۆ ئامادە بوو پاش عەسرش. عادەتەن تەڵەبەی زۆر بوون مامۆستا؟ بەلێ فەقێ هەبوون. ئەدی مەسروفاتی فەقێیەکان ئەو کاتە لە حسابی گوندی بوو. گوندەکە گوندی بوو. بەلێ. بەڵێ. تەعامولی لەگەڵ ماڵێ مامۆستا لەگەڵ خێزانی لەگەڵ منداڵەکانی. ئەوەی کە ئەنگۆ زۆر پێی سەرسام بن لەو سیفەتانەی کە جەنابی مامۆستا هەیبوو بوو. زۆر دڵسۆز بوو هەم لە بۆ عائیلەی خۆی هەم لە بۆ خزمەکان و خەڵکی گوندی بە تێکڕایی و لە بۆ فەقێیەکان دەرسەکانی زۆر پەرۆش بوو دەستسۆز بوو زۆر. تەعامولی لەگەڵ فەقێیەکان. زۆر ڕێک و پێک بوو زۆر ڕێزی لێ دەگرتن و خۆشی دەویستن. بەڵێ ئامۆژگاری زیاد چ بوو لەو فەقێیەکان مامۆستا؟ هەر دەیگۆ کاتی خۆ بە زاع مەدەن و خوێندن بە ڕێک و پێکی بکەن. خزمەتی ئەو عیلمە بکەن. جەنابی مامۆستا لە ڕووی کۆمەڵایەتی لە گوند بۆ نمونە چەندە هاموشۆی خەڵکی لەگەڵی گەرم و گوڕ بوو و تەعاونیان لە بۆی ئەو لە ڕووی کێشە کۆمەڵایەتیەکان چەندە هاوکار و بۆی کە ساڕێژی کێشە و گرفت و مەعاناتەکانیان بکات؟ بابم لە گوندی مەلای گوندی نەبوو بە ڕەسمی هەر بە خۆی خەڵکی گوندەکەی بوو بە کەسابەتی خۆی دەژیا. کەسابەتی دەکرد و ئیشی دەکرد و مەرجی بارێ بە دەست خۆی. ئیشی چی دەکرد مامۆستا؟ ئیشی ئەو کاتی بە زۆری. فەلاحی و ئاژەڵداری بوون. ڕەزیشی دێمەکاری دانا مێی خۆی چاندی حەت ڕۆژ زۆر بوو. یانی بەروبوومەکە بە خۆی تەعامول ئیشی لێ دەکرد. بە خۆی ئیشی لێ دەکرد و ئیستفادەی لێ دەکرد. ئەگەر کێشەک هەبایە لە گوندی دەچوونە لای مامۆستا یان دەهاتن لای جەنابی مامۆستای ڕەحمەتی، مامۆستای گوندی یان مامۆستای بابم؟ لەبەر چی؟ چونکە عیلمی زیاتر بوو. لێزان بوو خەڵکی دەهاتنە کنەوی و حەل دەکرد مشکلەکانی حەل دەکرد لە گوندی هەرچی مشکلێک هەبایە دەسوورای ئیشەکە حەل دەکرد تەعزیە هەبایە هەموو تەعزیەکانی خزم بایان خزم نەبایە هاوبەشی دەکرد و سێ ڕۆژانە دەنیشت هەتا کۆتایی تەعزیەکەی دەهات. بەڵێ ئەگەر ئەو خەسڵەتانەی جەنابی مامۆستا ئەتوو لە بۆ مە و بینەران باسی بکەی کە ئەمە دەرسی لێ وەربگرین کە مامۆستا چۆن پیاوێک بە لە ڕووی هەڵسوکەوت و خەسڵەتە باشەکانی. وەڵاهی الحمدللە سفەتە باشەکانی وابوون کە ئینسان بیکاتە قودوەی خۆی و پێشەنگ. وەکو؟ وەکو عیلم و زانست و خزمەتەکەی، دڵسۆزی و محەبەت و خۆشەویستی بۆ خۆی و عایلەی خۆی و خزمەکان و خەڵکی گوندی بە تێکڕای و فەقێیەکان و ڕەفیقەکانی، میوانەکانی. دایم میوانیشی هەبوو. بەڵێ. هەم میوانی خەڵکی گوندی دەهاتن سەردانی بە ڕۆژ، پێش نیوەڕۆیان، پاش نیوەڕۆیان، پاش عەسران، پاش مەغریبان، پاش عیشایان تا وەختی خەوێ. هەم میوانی دەرێش دەهاتن لە گوندەکانی دیکە مامۆستایەکانی دی دەمانەوە شەوەک دوو شەو لە سەردانی. بەڵێ. وەرعی مامۆستای، ئەزکاری، تەقوای مامۆستای. دائیمەن هەر خەریکی خواپەرستی و ذکر و تاعەت و عیبادەت و قورئان خوێندنی بەردەوام بوو. هەموو ڕۆژێ بەیانیان و ئێواران قورئانی دەخوێند. زکری دیاریکراوی هەبوو ڕۆژانە بیکا؟ اللە دائم تەسبیحی لەز بوو ذکر خوا هەر دەکرد زمانی قەت سارد نەدەبەوە تەڕ و گەرم و گوڕ بوو بە ذکری خوای و سڵەوات و ڕووە و خەڵک چەندە بۆ نمونە بە زەردەخەنە و پێکەنین و گەرم و گوڕ بوو ڕووی خۆش بوو ڕوو خۆش بوو دەوروبەر، جیران و خزم و خەڵکی ئاوایی با بڵێم بە شێوەیەکی گشتی. هەموویان خۆشیان دەویست. خۆشیان دەویست. هۆکاری خۆشەویستیەکانی چ بوو کە خۆشیان دەویست؟ هەر بەس چونکە مامۆستای دینی ئاینی بوو، خەڵکی بە تێکەڕایی خەڵکەکی بەدین بوو، خەڵکیان مامۆستایان خۆش دەویستن. ئیحترامی فەقێیان و تەلەبەکان زۆر دەگرت. مامۆستا لەگەڵ بابم ڕەفیق فەقێ بوون برادەر بوون و ڕەفیق فەقێ بوون بابم گۆتی هەر وەکنەوی لۆ خویندێ لۆ خویندێ زۆر لە کرد مامۆستای مامەوە مامۆستا پیاوەکی بەڕێز و بەقەدر بوو لە مەملەکەتی خۆشاوەتێ لەکن هەموو کاس مەعروف و ناسراو و بەڕێز بوو. دوسێ جارە چون مەسەلەی فەقێیەتیە گەلەک جار دەچیت و دەڕوات و تەقریبەن جار جارێ ئەوەلی ساڵێکم لە کن خوێندبایە ڕۆیشتم چوومە هەندێک جێی دیکە خۆشناوەتیە و پاشێ جارێکی کە چوومەوە سێ مانگام لەکن خوێند هەر بەو شێوەی بەڵام لە ئاخیرەکەیدا ئەمن سێ ساڵان چوومە ڕوانزێ لە ڕوانزێم خوێن لە کن مەلا کەریم ئەفەندی مەلای زۆر ئەو لە ئاخیرەکەی سێ ساڵم لە کنەوی خوین ئەمە جەماعەتەکە بووین چار کەس بووین ئەمە ئاخیر کتابەکانمان دەخوین هەر چارمان. هەتا مەسەلا سەعات هەشتە چوونە ژۆرێ سەعات دوازدەی نیوەڕانێ داتینە دەرێ هەمان هەر سانمان سەماعە یەکدی هەمانە کرد. وەفدەشی بەغدایە هات وێن دەرێ لەکن مامۆستای جمعە و بانگیمان کرد سوالیان کرد گوتیان گوتیان مامۆستای سوال ئیجازە هەیە سوال لە تەلەبەکان بکەین؟ گوتی ئا. پرسیاریان لێکردین پرسیارەکانمان زۆر نازیع و سەرکەوتوو بووین. گوتیان مەلایەکان گوتیان مەلا بەغداییەکان گوتیان ئەو تەلەبە لە ئەزهەریش نینە ئەگەر ئیجازەمان بدەی سێیان هەڵەگرین ئەو سێیانە گوتیان من حسابی خوددان لێرنە ئەزهەر تا شەهادەی دینەوەی دەرهەمەشیان دەرهەمەشیان نەچ. ئەمن و مەلا حەمەدەمینی ئامۆزام ئەمساڵ ئەمری خوای کرد لە مەسیفی بوو مەلا خالیدی مزۆری ژەبوو ئەویش ئەمری خوای کردیە ئەویش من پرسێ بابم کرد بابم گۆتی ئەمن ئیزن نادەم مەچوو میسرێوە ئەمن لۆ هەندە بەتونە خیندیە بچێ میسرێ لێرە مەلایەتیە کوردستانی بکە باشترە. دواجار کە ئیجازە لە خزمەت وەرگرت. ئانجا ئیجازەشم لە ڕوانزێ وەرنەگرت هاتمەوە گەڕامەوە لۆ هەرتەلی لۆکن مامۆستا هەرتەلی مامۆستا محەممەدی هەرتەلێ گوتم مامۆستا بە فکری بێمەوە ئێرە هەلۆ ئیجازە وەرگرتنیە گوتی باشە زۆر باشە لێ مامەوە تقریبان پاشی های ئەو دەمی ساڵێکی دیکەش مامەوە لە هەرتەرێ ئەو مامۆستا ئیجازە تەرتیباتی ئیجازەی کرد تەبیعاتە ئیجازەی مامۆستا شوا بوو پیاوە ماقولانی دۆڵی باریسارێ هەموو بانگ دەکردن ئەوانەی هەموو بانگ کردن هەفتەشی ئیجازەکە دەوامی کرد هەفتەشی دەوامی کرد ئاخیرەکەی ئیجازەکەی خیندەوە و ئەو عالەمەش یارمەتشی زۆریان زۆری ئەو مەلای دەدەن کە کە ئیجازەی وەردەگری پارە و شتیان زۆر خڕ کردەوە هەندیان خڕ کردەوە خەڵکی خۆشناوەتی دۆلبای سانێ ئەمن ماڵم پێدانە ژنم پێ گواستەوە بای هەموو شتی بوو پارەکە زۆر لە هەمووی ئەنتیکەتر مەسەڵە ئەوە بوو مەلا خدرەشیان هەبوو ئەلاش مایە مەلا خدر بە بدوای بۆ معلم وەختە ساڵی چەند ساڵی دووەمی جمهوری بوو مەلا گۆتان مەلا خدر خۆت بەشی وەخوینە مەلا خدری هەست هەستا پێ و چ برێ باشە خۆت بەشی و ئەو خودبە نایی جومعی گوتی ئەی میلەتی تێگەیشت ئالا هەموو زۆر ئەو هەموو عاڵەمە لێ گوتی ئەی میلەتی تێگەیشتی و بە گوێ بزانن چوو لازمە و پێو دەوێ حکومەتی تازە و نوێ هەرچی حەقە نایەوێ ناحەقی هەموو دەوێ. حکومەتی موستەتابە خوا سەڵتەنەتی زولابە ئەگەر دیناری پێ بی وەلەو گوێشی پێوە بی بە تەڵاقی حکومەتی و حەقە هەر بۆ گوێ بی مادامەکی کەوایە بۆ دائیرە تەنهایە سەد تەئەسوف نەبی و وەک بڵێ شەیتان نەمایە زامە زۆر برام نەرەوەندەم لەوەر مایە خلاصەی ئیجازەکەم وەرگرت و چووم لە گوندی هەروتیان هەروتە کەون عەوێزاغا بوو لەوێندەری بوو بووم مەلا عەوێزاغای شەش ساڵی لێ بووم. مەلا عەبدوڵای مەلا عەبدوڵای محەمەدی بوو هەر تەن هەرتەلی بوو مەلا باقی برازای بوو نەماینەوانە هەردووکیان. مەلا عەلی هەرمچی بوو ما لە هەولێرێ نەخۆشە و مەسەلا وەڵا هەندەکی دیکەش بوون بەڵام مەسەلا لەوان مەلا عەبدولباقی لە ڕانەی ئەویش ئیجازەی وەرگرت بوو برازای خۆی بوو ئەمری خوای کرد ئیمام و خەتیب بوو لە ڕانیەی و مەلا عەبدوڵای محەممەدی ئەویش هەر تەلی بوویش جانسکی زۆر زیرەک بوو ئەو بوو مەلا عەلیش هەر هەر خەرچی هەرم چێ بوو ئەویش ئیمام و خەتیب بە لە هەولێرێ بەڵام سحەتی تاو نییان نەخۆشە. وەڵا لە ڕووی مەسەلە ئەو پەڕی مەلایەتەی بوو ئیجازەی زۆر داینە خۆ نەک یەک و دوو سێ و چار ئیجازەی زۆر داینە لەو پەڕی مەلایەتیە بوو لە لە خینەکە کەمەلا بوو ساحب ماڵ بوو ئەو جا کتێبی زۆر لەبەر بوو زۆر کتێب هەبوو لە وەل تاخری لەبەر بوو یەک لەوان مەنهەج بوو مەنهەج مەتنی شەرح مەنهەج جێیە لە وەلی تاخری هەمووی لەبەر بوو حفظ دەرسشی ناتواندن دەرسەکەی لە سبەینێ نانی خوا وەکو دەوام هەتا نێوڕانێ ئەوە دەرسێ بوو. ئەمە زۆر بووین تەلەبە بێ هەوا و بێ نەفس بوو وەکو هەر وەکو بڵێ مثلا ئەولاد وی بین ئەوای تەماشا کردین ئەو حسابەی لەبۆ کردین. مامۆستا گیان. بەلێ فەرموو. ئەمە ئەتومان بەو تەمەن و بەو حاڵە هێناوەتە ئەم مزگەوتە کە مزگەوتی گەورەی بازاڕیە لە شاری هەولێر هەر لەبەر خاتری ئەوەیە کە جەنابی مامۆستای ڕەحمەتی لێرکوانێ چەند ساڵێک ماوە جا من دەمەوێ پرسیاری ئەو بکەم جەنابی مامۆستا ئەگەر لە بیرت بێ چەند ساڵ لێرکوانە ماوە مامۆستا؟ ژمارەی ساڵەکان لە یادم نییە بەلام لە ساڵی 70 لە ئاخیرەکە یان ئەوەلی 71 بوو هات لێرە بۆ ئیمام. ئیمام خەتیب. لێرە خوتبەشی دەخوێندەوە و پێش نوێژیشی دەکرد. وەختی کە تاقەتیشی کەم بوو من دەمخوێند لە باتی وی. ئەها یانی تو لێرکوانە خوتبە لێ زیاد خوێندتەوە؟ بەلێ. ئەتو لە یاد مایە چەند مێر خوێندتەوە؟ نا وەڵا لە یادم نییە چەند. دوایێ؟ هەتا خوتبەی خۆم دەرچوو مزگەوتی خۆم حەندراغەی کە لەوێ خوتبە دەرچوو بە خۆم لەوێ خوێندمەوە ئێرە ئەو یەکێکی کە. دوای ئەویش لەگەڵ تو هات مامۆستا؟ ئەو نا ئەو پاش دوایی کە نەخۆش کەوت تاقەتی داومی یانی ئەو لێرە ماوە ئەتو ڕۆیشتی وێ؟ بەلێ. بەڵێ پاشانەکە؟ پاشانەکە نەخن کەم خۆمان کرد. هاتە لای جەناب. بە ئیمام سانی. ئەدی تەقاعود نەبوو؟ تەقاعود ئەو ڕەسمی نەبوو. ئەها ڕەسمی نەبوو. نا وەڵا هەر معاشێکی مەقتوعی هەبوو لە بریاری ئەوقاف کاتی خۆی هەبوو هەندێک کە مەلا تەعین کران. بەڵێ. بریارێکی ئەوقافی هەبوو هەندێک کەس هەبوو شمولی نەدەکرد کە ڕەسمی تەعین بن. ڕاست. معاشی مەقتوعی بریەوە 70 دینارەک. بەڵێ. ئەنجا دوایش کە نەخۆش کەوت نەخۆشەکەی داوام پێ نەکرا. هاتمە مالێ. مامۆستای بەڕێز بەڕەحمەت بی پرسیاری میرات و هەروەها پرسیاری تەڵاق کە زۆر قورسە لەلایەن مامۆستایان بەشێکی کەم نەبێ لە دوورەوە ئەو کاتان پەیوەندیش نەبووە کە پرسیارەکان جواب داتەوە لە دوورەوە لە بۆی دەهاتن یانی کەیفیەتەکەمان پێ بڵێ مامۆستا. هەرچی پرسیاری لێ کرابایە هەموو عیلمەکەی حازر بوو جوابەکەی ئامادە بوو. لە چیەوە بۆ نمونە دەهاتن لە بۆی کە پرسیاری لێ بکەن؟ هەموو گوندەکان دەهاتن لە جێی دووریش. لە کوردستان دەرەوەی کوردستانیش. خۆی ئەو مێگانی نوێ دەکرد. فەقی هەبوون دەرەوە داخوێن ئێران دەهاتن کوردستان ئێران یان فەقی کوردستانی تورکیای. بەڵێ ئەدی مامۆستا سەبارەت بە زانستی فەلەکناسی کە مامۆستا. ئین فەلەکی زانی. توانایەکی باشی هەبوو. بەڵێ. یانی ئەوانەی کە. لە ئاخیر مادەکان دەخوێندرا عیلمی فەلەک. زیاتر ئیعتمادیان دەکردە سەر چ بۆ زانستە مامۆستا؟ کتابەکە بودان پێیان دەگوت تەشریح تەشریح الافلاک. بە ئاخری مادەیان خوێنی زانکۆی خوێندن دەکەین دەکەین. وەسیلەیان بەکار دەهینا لەبۆ فێربوونی زانستەکەی؟ وەسیلەی هەروەها شتەکە وتان گوتی کوڕەی کوڕە کوڕی ئەرزی دەستی دەخوێندرا نەخش و نیگاری لێ بوو خەتی لێ بوو ڕەقەمی شتی لەسەر بوو. جەنابی مامۆستا دەڵێن بە پێ سەفەری کردە لە بۆ ئەداکردنی فەرزەی حەج. بە پێوە نا. چۆن بوو؟ لە کاتی خۆی کە برادەرێکی هەبوو لە کۆیێ دوکاندارێک بوو ناوی میرزا عەجەم زۆر برادەر بوون. بەڵێ. گۆتی دەبەمە حەجێ لەسەر حسابی خۆم. بەجێ بەچی چوون. بەجێی بڕۆشتن. بەلێ. بە ڕێگای ئوردن و فەلەستیندا. شام. لێرە بەجێ بڕۆشتنەوێ. بەلێ. بەڵێ. چەند لەوێ مانەوە کەیفەتی حەجەکەی؟ زۆر ماوە نازانم چەند بوو. جەنابی مامۆستا ڕۆشتنی بە پێ زۆر و بۆن لە هەرتەل ڕا هاتۆتە هەولێر. بەلێ. ئەوەی کوو بوو مامۆستا گەر باسی. وەڵایی لۆ ڕۆشتنی چونکە بخۆ زەلامەکی باڵا بەرزی کەڵەگەت بوو ڕۆشتنی سەریع بوو یانی کەم کەسی گەدەر دەرەچوو بە گەنجەتی زۆر بەی گوندەکەی مە هەرتەل لەگەڵ هەولێرێ دوو ڕۆژە ڕێیە. دوو ڕۆژە ڕێ بە چ؟ بە پێیان. بە پێیان. ئەو لە هەولێرێ بە ڕۆژی هاتۆ هەرتەلێ. ماشاءاللە. باڵای بەرز مان چونکە شاخاوی هەنگاوی درێژ بوون. بەڵێ. تەکلیفیان کرد لە جەنابی مامۆستا کە بکەنە سەرۆکی لیژنەی فتوا نەیکرد لەبەر چی؟ هەموو فتوایەک عام نەک هەر لجنە کێشەی کۆمەڵایەتی خەڵکی هەبوون تووشی نزاع و کێشە دەبوون و پرسیان زۆر دەبوو دەهاتن دەبارەی تەلاق و نیکاح و میرات و کێشە بەینی دوو کەسان کە نزاعیان هەیە لەسەر شتێک لەسەر مەرکەشیان لێیان دەپرسی و حل دەکرد و پێش دەهێنانەوە جا سوڵح بایە فتوایە کە دا بە فتەکە دەدا و ڕک دەکەوت ئیشەکە جاری وا هەبوو. مامۆستاکانی دیکە لە گەڕەکانی دیکە لە جێیەکانی دی مشکلیان دەچوو لە پێیان حەل نەدەبوو لێیان دەکرد بابم. ئەخ ئێستا بۆ من یەک لەوانە زانایەکی زۆر گەورە وەکوو شێخ مستەفای بە ڕەحمەتی شێخ مستەفا ڕەحمەتی خوای لێ بێ ئەویش دەختەکەم دەختەکەم باسی کەم. ئەو مامۆستایانی کە مشکلیان دەکەن دەکەن هەبوو. دەچون شێخ مستەفا دیگە هەر نەکەن مەلا محەمەدی هەرتەلی. ئەو لەوی سوال کەن. لە شوێنی تریش بە هەمان شێوە دەهات. زۆر زیان دەهات بەرێ. لە هەرتەل مەنبەعی پێدانی بڕوانامەی زانستی بوو تا حدێک. ئەگەر لە بۆمان باس کەی بۆ نمونە ئەو مهرەجانانە چۆن کە چەند شەو و ڕۆژێک بەردەوام دەبن. ئەو مهرەجانانە گەر بە کورتی باسی کەین خۆ بە درێژایی نابڕێ بە چەند سەعات و چەند ڕۆژێکیش. ئەو مامۆستایەی کە خوێندنەکەی تەواو دەکرد. بەڵێ. ئاهەنگیان بۆ دەگێڕا پێیان دەگوت ئیجازە عیلمی. ئەوە یەک یەک یان دوو سێ چار ئەوە بوو چۆن بوو؟ جاری وایە دوو پێکەوە ئیجازەیان بۆ دەکرد جاری هەیە یەک. بەڵێ. یەک نەفەر بتەنە. پێش ئەوەی جوابی ئەوم دەی مامۆستا جگە لە جەنابی مامۆستای ڕەحمەتی مامۆستای دی هەبوون لەوێ کە دەرس بڵێتەوە لەوێ؟ مامۆستایەکی اختیار هەبوو بام حاضر بوو مامۆستا مەلا مەجید مەلا سەعیدی. بەڵێ. ئەویش فەقێیەکی ئێرانی ناوی مەلا محەمەد دێبۆکری بوو. ئیجازەی داوی دەکەن ئیجازەی وەرگرت. مهرەجانەکان چۆن دەڕۆشتن؟ مهرەجانەکان بەلای کەمی سێ ڕۆژ هەفتەیەکی ئاهەنگ دەگێڕدرا. ئەو هەموو فەقێ و مەلایەکانی گوندەکانی دیکە لە بەینی شەقلاوە و خەلیفان تا دەگاتە قەڵا زەوڕانیێ هەموو دەعوەت دەکران دەهاتن. گوند هەموو گوندەکان کۆ دەبوونەوە و گوندەکە هەمووی ئیشەکەیان بەڕێوە دەبرد و خزمەتەکان دەکرد زۆر جوان. مهرەجانەکە چۆن بوو بۆ نمونە ئەو ئاهەنگەی کە دەگێڕا؟ مهرەجانەکە وەڵا جا. قورئان خوێندن و سرود گۆتن و ئیدی یانی چۆن بوو؟ قورئان خوێندنیش تێدا هەبوو بەڵام بە زۆری قەسیدە دەخوێندرا مەولا سەلی و شیعر و شیعری دینی دەخوێندرانەوە. وتاریش دەخوێندرا. وتاریش دەخوێندرا بەلێ. بەڵێ ئەدی خواردنەکان چۆن بەڕێوە دەچوو مامۆستا؟ خواردنەکان خەڵکی گوندی هەموویان ئامادە بوون. بە دەوڵەمەند و فەقیرەوە هەموویان هاوبەشیان دەکرد و ناویان دینا مزگەوتێ. یانی ئەو دەلالەتی ئەوە دەکا کە خەڵکی گوند یان ئەو کاتە بە عام ئەوەندە حوبیان هەبوو لە بۆ مامۆستا و مامۆستا و لە بۆ فەقیان و عیلم و زانستی بەلێ لە خزمەتدا بوون. لە ناو مهرەجانەکەی مامۆستا سیناریۆ و تەمسیل و فلیمیش دەکرا بۆ نمونە بۆ دەکرا زیاتر گوڕ شتی وا دەکرا بە زۆری کە لە بۆ پێکەنین و دڵخۆشی خەڵکی بوو. دائیرەیەکیان دامەزراندبوو وەکو دائیرەی تەمسیلی حکومەتی سەلاحەدینی ئەیوبی. ئەو هەر لەناو مزگەوتێ؟ لەسەر بانی مزگەوتێ. سەر بانی مزگەوتێ. بە هاوینان دەکرا و هاوینان پایزە. ڕاست. کە باران شتوان نەبوو. ئەجا ئەو یەکیان دەنا دانکردە پاشا. پاشا دادانی سەر کورسیەکی و شێوەکانی دەڕازاندەوە و کولاوێکی قیتیان سەر دەنا. دوو کەس دەبوونە حەرەس لەسەری بە خەنجەر ڕادەوەستان. ئەوە وەکو تەمسیلێک لە تەمسیلەکان. بەلێ. بەڵێ. جەنابی مامۆستا مەلا جەمالی هەرتەلی کە کوڕی ئەو مامۆستا گەورە و بەڕێزەیە بەڕێزیشتان جێی فەخر و شانازی ئێمەمانە. یانی لەو ڕۆژەدا دەتوێ بۆ نمونە لەو بەرنامەیە چ بە خەڵک برێ، چ بە ئەهلی عیلم و زانست برێ، چ بە خەڵکی کوردستانی ئیسلام دۆست بڵێن سەبارەت بەو پێگەیاندن و تێگەیاندنی منداڵەکانیان بە زانستە شەرعییەکان بۆ ئەوەی ئەو زانستە کۆر نەبێتەوە. وەڵای هەموویان سەریان واجبە کە خزمەتی ئەو دینەی بکەن بە هەموو شێوەیەک تازی لە ڕێگای علم زانستەوە لە مەسائلی فقهی لە باسی زەکات مەوادی زەکاوی هەیە زێر و زیو و پارە و دانەوێڵە و ئەو شتانەی کە قوتن ئەوی زەکات زەکاتی لە تێدا هەیە نیسابی هەیە نسبەی هەیە جگەی حەدی خۆی زەکات لەسەر واجبە وش نەگەی حەدی خۆی لەسەر نییە کە زەکات دەدرێ نسبەی هەیە لە چلی یەکە مەسەلە بێن لە پارەی ئەجا ئەو شتانەش کە عیلمیش وەکو مەوادەکانی دیکە زەکاتی لەسەرە بەڵام زەکاتی عیلمی نیساب و نیسبەی نییە هەرچەندی هەیە دەبێ هەموو بدرێ هیچی نقصان نەکردن نەخودی تەکەتم کردن کە دوێرە خەتەرە خوا بم پارستی یا ربی هەڕەشەی خوای قورئان لە قورئان لە دەبارەی زانایەکانی جوودیانەکان بەرێ تووشی کەتم لەعەن هاتن خوا بم پارێزی یا ربی ئەجا هەموو مسلمان پێویستە لەسەری فەرزە کە خزمەتی دینی خۆی بکە خزمەتی علم و زانستی شەرعی بکە منداڵی خۆی فێری دین کا فێری ئەخلاق و ڕەوشتی باش و بەرزی بکە هەموو مامۆستا بە تایبەتی زیاتر علمەکەیان بەزایع نەدەن بیر لێنەوە کەتمی نەکەن. لەمڕۆ زانستی شەرعی پێت وانیە کەم بووبێ مامۆستا؟ وەڵاهی لایەکی کەم بوو بەلام الحمدللە زۆرتر بووە ئێستا ئێستا الله چونکە پێشان وەسائل کەمتر کەمتر بوون ئێستا وەسائل زۆرترە ئێستا علم ئاسانتر بووە ئەگەر کەسێک مەقسوودی بی وەرگرتن لە ڕێگای کتاب پێشان کەم بوو نەبوو ئێستا کتابی زۆر هەیە الحمدللە بە هەموو زمانەشی هەیە هۆکار گەلێکی زۆر هەن ڕاستە. و هەروەها ئەتوانی علم پەیدا کەی بە واسطەی ڕێگای ڕادیۆ تەلەڤزیۆن سی دی ڤیدیۆ مۆبایل. هەموو ئامێرەکانی سەردەم کە هەنە علم ئاسان بووە. مەسەلەی کێشەی ناو خەڵکیش نزاع و لەسەر مڵک و لەسەر شەڕ و شۆڕی ناو خەڵکی خەڵک شکایەتیان دەکرد لە مەقەڕەکان. عەلی شەبان کە مەسئولی هێزی ئەوەی بوو لەتواتە دەینا دەگوت با ئەو بێ شیان حەلکات چونکە دارشی لە دنیا گوتی پێویستە تومار بینێ بێتۆتەی بۆ ئەوەی کە قازیمان نییە بۆمان وەکو قازی محکمەی شەرعی بدەنێت و مەلا مستەفا ئەمری کردیە کە محکمەکان دەبی موافق شەرع بێ شەرعی قورآن قورآن و سوننە ئیش بکرێ ئەویش گوتی کام مەلا حەق بێژە؟ ئەمە بیستوتم مەلا محەممەدی هەرتەلی لە هەمان حەق بێژترە و نە مەلا مستەفای بارزانی گوت عەلی شەعبانی گوت ئەو ئەوی بینە بیکە قازی بۆ محکەمەکانی خەڵکی باشم گوتی من تاقەتی ئەوم نییە مالێ بەجێ بێن فەقیان بەجێ بێن فەقیم هەنە مال بینمە بەتوێتێ توانی ئەوم نییە لۆ بێتوانێت چ بوو مامۆستا؟ هێز بوو بەتالیۆن بووە لێ مەقەڕی ئەوەی لێ بوو شۆڕشی لێ بوو گوتیان مادام وایە ئەبێ هەفتە دوو ڕۆژان بێ هەفتە دوو ڕۆژان دەێن چاشەمان و نەزانم پێنجشەمان بوو دانیشتنی خاصی لێ بکرێت لەو کێشەکان کێشەکان بە نەوبەت هەموو تۆمار دەکران فلان کەس محکمەی خلاص بوو لە بین دوو تائیفیان دوو گوندان یا دوو شخصان یان چەند کەسێکی ئەو خەڵکی کەشکە دەهات هەتا بەیانیان تا نیوەڕۆیە ئەو محکمە گەنە کۆتایی نهات باە دەکات پاش نیوەڕۆیەش پاش عەسرێش تا ئێوارێ. یانی ئەو دوو ڕۆژە دەچوو لە هەفتەی؟ دەچوو. دەچوو قەزاوەتەکە ئەو دەیکرد. بەڵێ. هیچ لاریشیان نەبوو لە قەزاوەتەکەی. بە خۆیان داوایان کرد. بڕیاری دابایە. هەرچی کردوایە تەب دەکرا. ئەوەی بڕی فتوای دابایە ئەوان تەنفیزیان دەکرد. بەڵێ. بەڵام جارێکی کێشەیەکی تەلاق و ئەوە بوو. کابرا تەلاقی کەوتبوو سێ بە سێ تەلاق خوارد و تەلاق کەوتبوو مەلایەکی دیکەیان هێنابوو فتوای دابوو کە تەلاقی سێ نەکەوتووە لەوەی کوتکەکەم زاش نایەمەوە محکەمەکەتان لەبەر چی؟ لەبەر کە چونکە فتوایەکەیان وەرگرت و ئیشیان پێ نەکرد. یانی فتوایەکە ڕاست بوو بەڵام ئیشیان پێ نەکرد. ئیشیان پێ نەکرد. ئێ پاشان؟ واز لێ هینا لە شتەکە. نەچۆوە. بەڵێ. یانی توڕە بوو. بەڵێ. ڕاستەکەی. مەوقیفی جەنابی مامۆستای کوو بوو مامۆستا لەگەرت بۆ بڵێن دەسەڵاتی ئەو کات یان هەر مەوقیفێکی دینی کە بهات با پێشێ؟ وەڵا هیچی بەدەست نەبوو بەس ئەوەندەیە بە چاکەی ڕازی بوو خراپەی ناڕازی بوو. ئیعلانی دەکرد. ئەوەی کە پێ ناڕازیە دەیگوت نابێ وانە؟ حەرامە و جائز نییە و دروست نییە و سیفەتی موسڵمانان نییە. ئینجا بەخشیان کرد بەخشیان کردبایە ئەو باش بەخشیان نەکردبایە چ پێ ناکرا. مامۆستا سەرەتا کە هاتە ئەو مزگەوتە مزگەوتی گەورەی بازاڕی یانی هاتنەکەی چۆن بوو؟ من بەو شێوەیە کە عەرزم کردی کە خەبەری مامۆستای خەبەری دایە کە مزگەوتەکە ئیمامەکەی لێرە ڕۆیشتووە دێشکە بێ ئیمامە ئەگە بچی داوا بکەی لە سەفەرتی کاری مزگەوتەکەی بێ ئیمامیان هاتن ئێرە و لێی داوا کرد بگوتی کاکە ئەو فەرم وەرە پێمان خۆشە بێ دەستی خۆت بێەوە و فتوای خۆت بدە و ئیمامەتی خۆت بکە و خۆت خۆت بخوێنە بەس لێرکوانە مەدرەسەی نەبوو لێرە لێرە فقەی هەبوون لێرەش هەیبوون بەلێ بەڵام فەقێی وەها نەبوون لە مزگەوتدا دابنیشن و بمێننەوە شەوێ بەس لەوە دەرسێ بەس لەو دەرسە دەهاتن لە دوور لە ماڵی خۆیان دەهاتن بە تایبەتی مەلایەکانی گوندە مزگەوتەکانی دیکە هەموو ڕۆژ دەهاتن دەرسیان دەخوێند دەرسی فقهی دەرسی تەفسیر ئەرێ والله. ئەو ماڵی لە کوێ بوو کات؟ کێ؟ جەنابی مامۆستا کە لێرە بوو لە ئەوەل جار لە قەڵاتێ بوو لە قەڵاتێ بووین دوایە کە ڕۆیشتین ئەم چوومە مزگەوت حەیدەراغەی مالم برد ئەوێندەرێ چووین ئەوێندەرێ. ئەو کاتە بازاڕ ئاوا قەڵەباڵخ نەبوو کە مزگەوتە ناو جەرگەی بازاڕە وانیە؟ قەڵەباڵغیەکە کەمتر بوو ئێستا نەبوو. بەڕێز مامۆستا مەلا سادق خەتەیی مجاز لە خزمەتی جەنابی مامۆستای ڕەحمەتی ئەگەر لە یادت بێ ئەو ساڵانە کە لە خزمەتی جەنابی مامۆستا بووی چەند ساڵ بووی و لە کێوە ڕۆشتە خزمەتی ئەو کە دراستت کرد؟ بەێ جەنابی مەلای کۆیە دەفەرمی دەفەرمی مەلا و زانا و میر و پادشامان گەر بنووسرایە گەر بنووسرایە تەئریخیان بنووسرایە زەمانی ئا هەتا مەحشەر لە بیر نەدەچوو هەر دەماوە ناو و نیشانی. ئەوا ئەو نەوعە پیاوانە و ئەو گەورە گەورانە ئەگەر تەئریخیان نویسرابا ئەمما ئەو قسوریە هەیە لە میللەتی کورد کە تەئریخ و ئەسباباتی وها بێ غەم بووینە نەیان نویسیا خۆیان بە گەورە پێشان نەدایە هەر متەواضع بووینە لەبەر هەندێ کەمتر ئینسان شتی وەبیر دەمینێت و لەبەر هەندێ زۆر کەسی وهەیە ناوداری گەورە بۆ پیاوی گەورە بۆ پیاوی یەعنی چەندی برێ ئەوەندە ئینسانی لایەق و بە دەستەرات و بە عیلم و بە ئەسباباتی و بۆ ئەمە لەبەرەوەی هیچ تاریخ و ئەسباباتی هەیان نەبووە ناوەکەیان نەمایە. ئەتوش نازانی لە ساڵی چەند لە خزمەتی بووی؟ ئەوجا ئەمیش بەڕاستی نازانم بەس لە شێستەکان پاش ئەوەی کە حەرەس قەومی و ئەسباباتی هەبوو لێرە عالەمیان دەکوشت لەسەر جادەی دەیانگۆ ئەوشەو پۆلیسەکیان کوشتوە پران ڕۆژی کەسەکیان کوشتوە لە پران زێیەکیان گرتیە و ئەوان کردی ئەو شتانە هەبوون. وەزعەکە نەخۆش بوو. ئەوجا لەبەر هەندێ من لە خزمەت مامۆستا مەلا شێخ عومەری بالیسانی بووم لە سێتاقان باوی شێخ عەبدولباسیتی لە خوێ لەوێم دەخویند. ئەو وەزعە ناخۆشە هەبوو هەم خزمیش بوون ئەمە کوڕی خاری بابم بوو ئەو مامۆستا مەلا شێخ عومەری بالیسانی. لەبەر ئەو وەزعە ناخۆشەی بە ناچاری هەستام چوومەوە لای خۆمان لەوێ. پێشم نەکرا بە تڕومبێلێش بچمەوە، هەر بە پێیان لێرە ڕا بەو چیا و چۆلەیدا دەگرە کاروان و ئەسپاباتی و هەدا بە هەزار واستە و ئەسپاباتی و تا دەرچووینە، چووین و چووین و خۆشناوەتی لە خەتێ. فکرم لێ کرد من خویندنم خەلاس نەکردیە هێشتا، وەزعەکەش ناخۆش بوو. لەبەر هەندێ بیرم کردەوە گۆتم مەگە جێیەکی وها هەبیتن، هەرتەل لە لەکنەمە لە هەموو جێیەکی نێزیکتر بوو، گوندەکی وە بوو مەسەلەن عولەمای چاکی لێ بوو، ناوی. ناودار بوون و مەدرەسەی فقەیانی هەبوو تێک نەچوو بوو قەومەکی باش و خێرخواز بوون. خێزانت پێک نەینابوو ئەو کاتی کە ڕۆیشتە خزمەتی مامۆستای؟ نەخێر لەوێ هەتا وەکوو شێست و هەشتی یان شێست و نێی لەوێ خویندم ئەو وەختی ئیجازەم وەرگرت کە ئیجازەم وەرگرت ئەوجا یانی لەوێ کە لە هەولێر ڕۆشتی هەتا ئیجازەت لە خزمەت وەرگرت هەر لەوێ مایەوە؟ هەر لەوێ مامەوە هەر لەوێ مامەوە لە خزمەت مامۆستا مەلا محەممەدی نازانی نزیکی چەند ساڵ دەبوو مامۆستا؟ نارێم لەو دەوروبەرەی بوو مەسەلەن لە پێنج ساران لە چار ساران لە شتێکی ئەوها بوو لەو دەوروبەرەی بوو لەبەرەوەی چونکی نەنووسرایە ئێوە دراسەکانتان ڕۆژانە بوو لە خزمەتی لەوێ دەمانەوە؟ بەرێ حوجرەی فەقێیان هەبوو. لەوێ دەمانەوە شەو حوجرەی فەقێیان هەبوو ڕادمەمان دەهیناوە حوجرەی فەقێیان بەردەوام بۆ جا ئەمە فەقێ دەهات و دەرچوو لەوێ بوو مەسەلەن من هەر مامۆستا بە خۆی مندارەکانی مامۆستا مەلا جەمال و مامۆستا مەلا عەبدوڕەحمانی مەسەلەن برای و کە کوڕەکەی کچکەی مامۆستا سەلاحەدین ئەوە ئەلئانێ کە لێرە لە ئەو ئەو عیلمانەی کە مامۆستا بە بەڕێزتانی دەگۆتەوە کامانە بوون؟ هەموویان بوون یان ئەوەتا موختەس بە هەندێکیان؟ من ئەوەی لە فکرم بی لە خزمەت مامۆستا مەلا محەممەدی هەرتەلیم خویندیە عیلمی حکمەت عیلمی حکمەت معرفەت اللە تهذیبی پێ درێن تهذیب الکلام ئەوەم لە خزمەت خویندیە. تشریح الافلاکم لە خزمەت خویندیە بەحسی ئەڕض و ئاسمان و ئەستێرە و نجوم علمی فەلەک علمی فەلەک بەرێ ئا ئەوەم لە خزمەت خویندیە علمی شەرعم لە خزمەت خویندیە فقه تەفسیرم خویندیە بەرێ فقهم لە خزمەت خویندیە تەفسیرم لە خزمەت نحو صرفیشی هەر لەگەر بووە بەرێ نحو صرفیشی هەر لەگەر بووە بەرێ ناخۆ نحو صرف ئەمە پاشی ئەوەی کەوا لە مادەی مادەی مقدمەی پێ دەگۆترێ هەتا شەرح عقاید و مختصر و ئەوانە شەرح نحو صرف خەلاس دەبی لە بیدایەتی ئینسان کە لە قورئانێ خەلاس بوو ئەوجا عیلمی نحو و صرف و ئەوانە دەخوینی عیلمی لۆغە دەخوینی ئەو نەوە شتانە دەخوینی برا کە گەیشتیە مادەکانی ئاخیری ئاخیر مادە مطولە مختصرە جمع الجوامع مثلا تشریح الافلاکە، تهذیب الکلامە، ئەو کتێبانەی کە پێشان دەخویندران و ئەمە پێشی عولەماکان خویندیتیان ئەمە ئەوانەمان دەخویند جا هەر موقەدیمەکان پاشی ئەوەی کەوا لە سیوطی و عەبدوڵڵا یەزدی و سەید عەبدوڵڵا و شەرح عەقاید و ئەوانە تێدەپەڕین ئەوە موقەدیمات بوون پێشی ئەوانە لە جامیە بەسەرەوە موقەدیمات بوون ئەوە نەحو سەرف نەدەخویندرا چونکی مەفروز ئەوەیە کابرایە کە نەحو سەرفی خویند ئیستعدادی هەیە لۆ ئەوەی ئەو عیلمەکانی گەورە وەربگرێ. تێبگا ڕاستە. ئا عیلمی سەرف ئەوە عیلمی نەحو سەرف عیلم اللوغەیان پێ دەگۆترێ بەس لۆ ئەوەی ئینسان لۆغەتی عەرەبی فێر ببی و ئیستیفادەی لە مەعنای لۆغەتی عەرەبی بکاتن ئەوە ئەو هەیە عیلم اللوغەی پێ دەرێن ئەوانە ئەوجا ئەوانەمان دەخوێن پاشی هەنجینێکە ئاخیر مادە ئەوجا مەسەلەن مطول بوو مختصر بوو ئەوە بەلاغە بوو بەلاغە بوو تەماشای لە بەلاغەتی مەسەلەن. فەساحەت و بەلاغەتی لوغەتی عەرەبی کووە و قورئان کوو هاتیە و فەرموودەی حەدیسی پێغەمبەری کوو هاتیە و بەو نەوعی بەحسیان لێ دەکا. جەمع الجوامع، جەمع الجوامع بەحسی شەرع دەکا، دانانی فیقه. ئایا فیقه مەسەلەن بە چ نەوعەکیە، شەرع بە چ نەوعەکی دادەنرێ؟ ئەحکامی شەرعی، ئەحکامی شەرعی کە لۆ هەموو کەسێکی پێویستە لە منداریوە هەتاوەکۆ دەمری. ئەو ئەحکامی شەرعی ئەوە حەرامە ئەوە حەلالە ئەوە واجبە ئەوە مەکروهە ئەوە سوننەتە ئەو ئەسباباتانەیە. هەمووی مامۆستا دەیگۆتەوە. بەێ هەموو مامۆستا دەرێتەوە ئەدی ئەو عولەمای ئەو کتابانە بە خۆی جمع الجوامع کە ئەن یەعنی ئاخر دەرەجەی ئی عیلمی کە عیلمی حەرامە ئەو عیلمی فیقهە اصول الفقه و ئەسباباتی هۆ دادەنێ ئەوە لە هەموو کتێبەکی گەورەترە. بەڵێ ئاستی ئاستی زانستی زانای مامۆستای یانی چۆن دەڵێ بێ باک بوو لە گوتنەوەی ئەو عیلمانەی کە بە خودای مامۆستا مەلا محەممەدی هەرتەلی یانی ئاخری دەرەجە ئینسانێکی عالم بوو ئینسانێکی عالم بوو ئینسانێکی متواضع بوو ئینسانێکی یەعنی ئەوەندی برێی ئینسانێکی ئەوها محتەڕەم و متواضع و ئارامە بوو یەعنی قسەی گەورە گەورە و هەر باباتی هۆی نەدەکرد یان ئینسان شەرمی لێ دەکرد پیاوەکی بە هەیکەل بوو بە خۆی. تەعامولی لەگەڵ ئەنگۆ کوو بوو لەگەڵ فەقێیەکان؟ وەڵاهی تەعامولی لەگەڵ ئەمە یەعنی وەکی کەسێک لەگەر ئەولادی خۆی کۆبی ئەوی ئەوها بوو. ئەرێ وەڵاهی یەعنی ئەمن مەسەلەن ئەولادەکانی هەبوون مەلا عەبدوڕەحمان و مەلا جەمال و ئەوانە لەکنی بوون گەلەک گەلەک تەعامولی لەگەر فەقێیان زیاتر بوو بە شەفەقەتتر بوو نەکو لەگەر ئەولادی خۆی. ئەوەندەی ئەتوو لە خزمەتی بووی ئەو چار پێنج ساڵەی. ئەوەندی ئەمن لە خزمەتی بووم. کە لە خزمەتی بووی. بەرێ. چ بۆ نموونە سیفەتەکی جەنابی مامۆستا زۆر پێ سەرسام بووی ئەتوو یانی هەر لە بیرت مابی؟ بەرێ. وەڵاهی جا سیفەتی مامۆستای مامۆستا زەلامەکی بە هەیکەل بوو، ئینسانەکی بە حەیا بوو، عالەم زۆر شەرمی لێ دەکرد یانی کە دەڕۆیشت چاوت پێ دەکەت یانی بەخۆ شەرمت لێ دەکرد. دەنگی هەر نەدینا. دەنگی زۆر هەر نەدینا برێم دەنگەکی زۆر هەر بینی و مەسەلەن دەنگەکەی زیاتر لە خۆی بەرز بیتەوە و ئینسانێکی متواضع و یعنی حقەتەن مەسەلەن شەکلەکەی زۆر یعنی محتەڕەم بوو ئینسان شەرمی لێ دەکرد هەر ئەوهاش بە خۆشی ئەخلاقەکە و تەبیعەتەکەی نەرم بوو یعنی لە خۆی توڕەکردن و ئەسباباتی و هەی نەبوو. عالم بوو بەو عیلمەی کە هەیبوو مامۆستا؟ بەلێ عامل بوو عەمەلی پێ دەکرد بەو عیلمەی کە هەیتی ئەوەندی کە لەبەر چاوی من بوو ئەمن دەزانی عەمەلی پێ دەکرد زیاتر لە مەلایەکانی دیکەش تەبعەن هەموو مەلا مەسەلەن ماوی بە تەقواشە زۆریش بە دینە و نوێژ و ڕۆژی و خێر و سەدەقە و زیکر و ئەسباباتی خۆی زۆر دەکا ئەمما ئەو زیاد لەو چشتانەش ئەو عیلمەشی دەگۆتەوە بە بەلاش. بە بێ هەموو چشتەکی، بە بێ هەموو موقابیلەکی، ئەوە هەموو عومری خۆی سەرف کرد بوو لۆ ئەوەی سبەینان لە سەعات هەشتی وە دەهاتە حوجرەی دەرسی فەقێیان دەگۆ هەتا نیوڕانان. جاری وە هەبوو پاشنوێژانیش دەهاتەوە زیاتر دەرسەکانی دەگۆتنەوە. ئەوجا لە هەندەی زیاتر عەمەل بە عیلمی خۆ بکرێتن وە نییە؟ زیاتر ئامۆژگاری لە بۆ قوتابیەکانی چ بوو؟ مەسەلەی بە عیلم، بە تەقوای، بە تەوازوع. زیاتر ئامۆژگاری هەر بە عیلم و تەقوا و خویندن و. ئەگەر شتەکیت لە کۆتایی ماوی باس کەی لە خزمەتی جەنابی مامۆستای مامۆستا پێت باش بی. هەرچی سیفەتی چاکە بوو لەو پیاوە ئەمن دیتیتم هەرچی سیفەتی حاشا لەوی خەرابە بی نەمدیتیە هەرچی سیفەتی خەرابە بی لەو پیاوەم نەدیتیە توڕەبوونی نەبوو دەنگ هەرینانی نەبوو یەعنی لە زێدە زێدە لە حەدی خۆی ئێ دەگەر خەرکی دیکەش مەسەلەن لەوانە نەبوو برێ مناهی تووڕە و توند و ئەسباباتی و هەبوو ساحێب مار و مندار و عائیلە و ئەسباباتی و هەش بوو ئیدارەشی ئیدارەشی زۆر مەسەلەن برێم دەورەمەند نەبوو ئەمما دەگەرەوەش متواضع بوو مەسەلەن قەناعەتی هەبوو ئیدارەی دەکرد و ئینسانێکی محتەڕەم ئینسانێکی بە دین بە تەقوا بە عیلم یەعنی ئاخر دەرەجە ئینسانێکی محتەڕەم بوو. لەگەڵ ئەوەشا ئەو زانستە سەدەقە جاریە بەجی ما یەک لەوانە کە مامۆستاکی واک بەڕێزی وەک جەنابتانە. بەێ ئەرێ وەڵا ئەو سەدەقە جاریە یەعنی لە هەموو شتێکی خلۆیە کە جەنابت فەرمووت چی چی سفەتێکی گەورەی و تاچدا بوو ئەو سیفەتە لە هەموو سیفەتەکی گەورەیە. بەڵێ بینەرانی ئازیز و خۆشەویستی ڕچەی زانایان ئەڵقەی ئەمجارەی بەرنامەش بە پایەن گەشت لە خزمەتی زۆر بەڕێز مامۆستای. ئەهلی عیلم و عیرفان، مامۆستای تەقوادار، مامۆستای خاوەن وەڕع و بۆ خودا سوڵحاو بەڕێز مامۆستا مەلا محەمەدی مەلا قادری هەرتەلیا بووین کە جەنابی مامۆستا لە ساڵی 1910 لە دایک بوو لە ساڵی 1989 وەفاتی فەرموو. 70 دانە ساڵی ڕێک جەنابی مامۆستا بەبێ بڕانەوە لە خزمەتی میحراب و مینبەر و مزگەوت و تێگەیاندن و پێگەیاندنی فەقێ و مامۆستایان بوو وەکو سەدەقە جارێک لە دوای خۆی جێی هێشتوون. مامۆستایەک کە ئەهلی کەسابەت بوو، نانی دەستی خۆی ئەخوارد و چاوی لە دەستی هیچ کەسێک نەبوو، لە پاڵ ئەوەشا لە دەرس و دراسەتا هەمیشە بەردەوام بوو. دواجار جەنابی مامۆستا لە تەمەنی 79 ساڵیا دڵە گەورەکەی لە لێدان دەکەوێت و دەگەڕێتەوە بارەگای خودای مەتعال. دەپاڕێنەوە کە خوای گەورە گۆڕەکەی پڕ بکا لە نوور، ئێمەش بە خزمەتی ئەو مامۆستا ئازیزانە شاد بکاتەوە. سوپاسی بینەری ئێوەی ئەزیز و خۆشەویستیش دەکەین کە تا ئێستا بە دیار بەرنامەکەمانەوە دانیشتن. تاکو دیدار بە خوای گەورەتان ئەسپێرم. والسلام علیکم ورحمة اللە وبرکاته.